کاری راگەیاندن خۆش رە یاخود تەمسیل شانۆ ئەکتەری ڕۆڵگێڕان هەموو پێ خۆشە هەمووشم تاقی کردوێتەوە لە کامیان زۆر مرتاحی ئاسوودەتری وەڵاهی ڕاگەیاندن زۆر کاری خۆشە بەڵام هەر هیلاکیە هونەریش لە هەموو بوارەکانە من کارم کردووە بەس شێوە کاری نەبێ چکە دەستی ڕەسمم نییە بەس مۆسیقا و گۆرانی و ئیتر ئەوە نواندن ئۆپەرێت ئەمانە هەموو کارم کردووە بەڵێ ئەگەر ئێستا داوای گۆرانێک لێ بکەین دەتوانی پێشکەشمان بکەین علی باگ لام باگ مناڵەکان چون بۆ کۆ چون بۆ شاری باگ بووکەکەمان ناوی چیە کوردەیە بووکەکەمان ناوی چیە کوردەیە بەدم بیبەینیان بزم بەدم بیبەینیان بزم بەدم و زم کۆمەڵە خەڵک ئەڵێن بەیان زەریفی هاوسەرگیری کردووە یعنی سێ زاری هاوسەرگیری کردووە کۆمەڵە خەڵکی ژەڵێن بەیان زەریفی هاوسەرگیری نەکردووی نا من یەک جار هاوسەرگیریم کردووە بۆ ماوەی 7 ساڵ و جیابووینەوەی تر تا هاوسەرگیریم نەکردووە چۆنە بڕیارت نەداوە کە 2000 هاوسەرگیری بکەیتەوە زۆر زۆر هەبووە بەڵام هەندێکیان لەوانە وتیانە بێواز دەفەنەکە بێنی ئیتر ڕێ نەکەوتۆ یا لە شارێکی تر بووە یا لە وڵاتێکی تر بووە من زیاتر حەزم کردووە لە شارەکەی خۆم بێ و کەسێکیش بێ کە یەکەم ڕێز لە من بگرێ دووهەمیش ڕێز لە هونەرەکەم بگرێ باسی ئەو مەرجانت کرد کەسێک بێ لە دەرگای بەیان زەریفی بدا بە نیەتێکی پاک تۆ بڕیاری زەوازە دەی؟ بڵێ بڕیار دەی بە تەکید باش ئینشاڵە زاوایەکی باشمانە یەکێکە حەزر کردو وا دانیشتم زەنگ کێ لە دەرگای ماڵەکەم هەیە ئەو ئێستا لە دەرگای ماڵاندا هەر ساحەب مۆلیدەن وەڵڵا ڕاستەکێ دەنگۆی ئەوەی هەیە کە تۆ نێوانت لەگەڵ شنە حەسەن خانماکتەر باش نییە نەوەڵا شنە گیان زۆرم خۆشە هەیە بەڵام هەندی ئامۆژگاریم کرد لە هاوسوکەوت و لە جلو بەرگ و ئەم شتانە من زۆر بە دڵسۆزی گیرم کرد بە سێرم کرد ئەو پێی ناخۆشە هیوادارم ئەمە بێتە دەرزێک بووی کە بتوانێت خۆی دروست کاتەوانەکەی چەکە زۆرەتیاد ئەڵێن بەیان زەریفی پارەیەکی زۆریشی هەیە و بەڵام ڕەزیلە بەچیازە وەڵای خۆزگەم هەم بوایە من ڕەزیل نیم بەس من ڕەزیلم بۆ جلی خۆم بە تایبەتی جلی کوردی چەند دەست جلی کوردیت هەیە؟ وەڵای وازام کەشتووەتە 150 دەست تا ئێستای جوانکارەکرد نەکردو؟ با ئەو ساڵی کە جیا بوومەوە زۆر زۆر قەڵەو بووم ئیتر لە پڕ زەعیف بووم بەهۆی ئەوی کە من ڕێکخراوم دامەزان و ڕەوزەم دامە زۆر زۆر زەعیف بووم ئیتر ئەو بوو چاوم پشتی چاوم زۆر داکەوت چاوم ناکرایەت و چوومە لای دکتۆر وتیان پێویستە ئەمەلیاتی چی وتی چاو ناکرێتەوە فتەیەکتە چاو ناکرێتەوە ئیتر ئەمەلیاتیان بۆ کردوم بەس ئەوم کردووە بەڵێ فەیسبووکت هەیە؟ بەڵێ بەڵێ ئینستاگرامت هەیە؟ بەڵێ سناپچات؟ بەڵێ تری سناپچات زوو زوو بەکاردێنی؟ وەڵای سناپچات را بەکارێنم ئەو تەقریبەن و مایکە حەزت زۆر لە سێلفیە؟ وەڵای باشە سێلفی بە پێی ئەوی کە کەس نەبێ ڕاستم ما بگات قابا ڕاستێک بگرین فلتەرەکانش بەکاردێنی؟ بەڵێ بەڵێ بەکارێنم حەزت لە کام فلتەرە زیاتر؟ وەڵاهی ئەوەی کە ئەها دوو گوڵیتیان من حەزم گوێس کۆشتەکان نیە حەزم نیە حەزیش داکە کەس بەکاری بێنێ بەس ئەوانی کان تاجیکی هەیە و لەگەڵ گوڵێکە لەگەڵ پەپوولەکان کە سوڕێنەوە بەسەر سەرتا بۆ ڕەهەنجەڕۆ کردم بۆ داسخەڕۆ کردم نەهێنێ دریکاندم داخوازی وشکاندم نەهێنێ دریکاندم داخوازی وشکاندم تۆ قیبلەی هیوان بووی تۆ جێگەی بڕوان بووی